We have brought a delegation of ئێمە شاندون یۆنەری چەندین کۆمپانیامان هەیە لە بوارە جیاوازەکانی وەک وەبەرهێنانی برنج، چا، بەهارات، گەنمەشامی، بسکویت کار دەکەن. ئەمانجی ئەم شاندون یۆنەرانە ڕەخساندنی دەرفەتی بازرگانیە لە عێراق و بەتایبەتی تر لەگەڵ کۆمپانیا کوردیەکان، چونکە هەرێمی کوردستان چەندین توانایی هەیە و پێویستە سوودیان لێ وەربگیرێت. هیندستان دەتوانێت لە چەندین بواری جیاواز هاوکاری کۆمپانیا کوردیەکان بکات. جا لە بواری کەرتی کشتوکاڵ، بۆ نمونە لە بواری تەکنەلۆژیای زانیاری، دەرمانسازی، خانوبەرە و پەروەردە. چەندین کۆمپانیای گەورە لە هیندستان هەن و خوازیارن لە هەرێمی کوردستان وەبەرهێنان بکەن، چونکە چەندین دەرفەتی گەورە ڕەخسێنراون.